دوای ماوەیەکی زۆر وەستان و چاوەڕوانی یاریزانان و ڕاهێنەران و یانەکان جارێکی تر هیوایە گەڕایەوە نێو یاریگاکان بە دەستپێکردنەوەی خول و پاڵەوانێتیەکان، یانەی بابان کە بە نزیکەی ساڵێک دەبێت بە هۆی بەهێزی ئاست و توانایانەوە لە تیپی میلیۆ بۆ تەیانە یەکەم هەنگاوی دەستپێکردنی بەشداریکردنی لە خول و پاڵەوانێتی پاڵاوتنی یانەکانی پلەدووی عێراق دەبێت. دوای ئەوەی کە بڕیاری بوون بەیانەی لێدرا بە خۆشحاڵیەوە کۆمەڵێک یاریزانی تازە دەرکەوتووی لاو لە تیپی میلیەکانەوە هاتنە ناو یانی وەرشی بابان بە ستافێکی کارامەی باشی خۆبەخشوە بە کۆمەڵێک ڕاهێنەری باشەوە هاتینە پێشەوە بۆ ئەوی کە یانی وەرشی بابان هەنگاو بە هەنگاو بەرەوە پێشەوە بەرین. دوای کە فترێکی زۆر مەشق و ڕاهێنانمان کرد هاتینە سەر پێی خۆمان هاتینە سەر ڕێچکە ڕاستەکە، بەڵام بۆی کۆرۆناوە کە هەموو چالاکیەکان ڕاگیرا ئێمەش یەکێ بووین لەو یانانی کە چالاکیەکانمان ڕاگرت. دوای بەخۆشحاڵی و قەرارێک درا کە خولی پلە دووی عێراق پاڵاوتنەکانی دەست پێیەکە دوای کۆبوونەوەی سەرۆک و دەستە ئیداری و کارگێڕییانە بڕیار دراکە ئێمەش بەشدار بین. یاریزانانی یانەکە ڕۆژانە ئامادەکاری و ڕاهێنانی چڕ دەکەن تا بە شێوازێکی بەهێز و تۆکمە بچنە نێو ململانێ و کێبەرچێی پاڵاوتنەکە کە ئەویش پاڵاوتنە بۆ خولی پلە دوو یانەکانی عێراق. وەک خۆشیان دەڵێن هیوا و ئامانجیان سەرکەوتنە، نەک تەنها بەشداری کردن. تا ڕادەیەکی زۆر یارزانەکانمان لە ئامادەیەکی باشێکی زۆر باشان ئەدادێکی باشیان هەیەتوان بڵێم یارزانەکانیشمان هەموویان ئاستیان زۆر زۆر باشە و تەواجیان زۆر باشە لە تەمرینە. ئینشاڵا بتوانین ئەنجامێکی شایستە و باش بەدەست بێنین. بۆ خولی پلە دووی کوردستان خۆمان ئامادە کردبوو، زۆر باش خۆمان ئامادە کردبوو، بەڵام بەهۆی ڤایرۆسی کۆرۆنا چالاکانمان زۆر دواکەوتن. ئێستاش لە ئاستێکی زۆر باشین، بەڵام گرفتێکمان بۆ دەستووە، گۆڵچێکمان تووشی پێکان بووە. هەوڵ دێم بە زووترین کا بتوانین بگەڕێنین بۆ یاریگاکان تا بتوانین بە کامل ستاف و ئێمە کامل گۆڵ پارێزەکان بەشداری لەو چالاکیە بکەین و بتوانین ئەنجامێکی باش بەدەست بێنین. بابان پێش ئەوەی من یاریکەم بۆ یانی پێش مەگەی سلێمانی بابان فێقە شابی من بووە و دوای ئەوەی بۆ بەنادی من خۆم هاتومەتەوە بۆ یانی وەرشی بابان لەبەرەوەی من لە بابان دەرکەوتم و لە بابان پێگەیشتم. ئەمەش هەموو هەری یاریزانەکە لە یانەکانی ترا بووە بەویستی خۆی گەڕابێتەوە یاخود هەر لە یانەما بێتەوە بگرە زۆرۆمان گەڕاوێنێتەوە بۆ یانی وەرشی بابان کە پێشتر فرقەی شعبی خۆمان بووە. پاڵاوتنی یانە پلە دووەکانی عێراق وا بڕیارە مانگی نۆ بە دیاریکراوی پانزەی ئەو مانگە دەست پێ بکات و یاریەکانیش کراوە بە سێ کۆمەڵەوە کە لە شاری سلێمانی، هەولێر و بەغداد بەڕێوە دەچن و سەرنجامیش لە هەر کۆمەڵێک دوو یانە سەر دەکەوێت بۆ پلە دووی عێراق. یانەی بابانیش ململانەی ئەو سەرکەوتنە دەکات. محەممەد حوسێن گەلی کوردوسان، سلێمانی.